وە هەروەها سێیەم حەق و مافی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەسەر ئوممەتەکەی پەروەردگار دەفەرموێ، ونصروه، ئەوانەی شوێن پێغەمبەری خوا کەوتن صلی اللە علیە وسلم بە تەواوی باوڕیان پێ هێنا پێغەمبەری خوایان صلی اللە علیه وسلم سەرخست ئەبێ هەموو هەوڵ و تەقەڵایەکی تۆ لەم ڕۆژگارە لەم ڕۆژگارەی کە بە هەموو شێوازێک دژایەتی و دوژمنایەتی دین و مەنهەج و مەبدەء و سوننەت و ڕێبازی پێغەمبەری خوا دەکرێ صلی اللە علیە وسلم دەبێ تۆ هەموو هەوڵ و تەقەڵایەک بدەی بە وتەت بێ بە نووسینت بێ بە ئەوەی سوننەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە خۆتا بەرجەستە کەی بە هەموو شێوازێک دەبێ ئەو دینەیە سەرخەی چونکە ئەو دینە گەر من و تۆ سەری نەخەین کێ سەری ئەخا ئەوڕۆ خەڵکێکی لادینی و بێدینی، ئەوڕۆ ڕۆژئاوا و کوفر و ئیلحاد، یەهود و نەساڕا جولەکە و گاورەکان بە هەموو شێوازێک دەیانەوێ ئەم قەڵای ئیسلامەیە بڕوخێنن. من و تۆ دەبێ پارێزگاری لەم دینەیە بکەین، پارێزگاری لەم قەڵای ئیسلامەیە بکەین. ئەبێ لە دەروازە و لە دەرگای سەرەکی ئەم ئیسلامەیە بوەستین نەک لە پەنجەرەکانەوە بوەستین. ئەبێ سەربازێکی ئەم ئیسلامە بین، بە هەموو شێوازێک ئەم ئیسلامەیە سەرخەین. تۆیە کاتێک سەیر دەکەی کافتریاکان و باڕەکان پڕیەتی لە خەڵک بەڵام تۆ ڕێگای مزگەوتی ماڵی پەروەردیگار دەگری جومعە و جەماعەت و دەرس و دیڕاسەتی مزگەوتەکان قەڕەباڵغ دەکەی تۆ بەش بە حاڵی خۆت ئەم ئیسلامە سەرخستووە کاتێک خەڵکێک لاسایی کردنەوەی گوفتار و ڕەفتار و جل و بەرگی هەمووی بۆتە یەهود و نەساڕا تۆیە کاتێ لەسەر و ڕیش و لە لیباستا لە جل و بەرگتا سوننەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە خۆت بەرجەستە دەکەی تۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم سەرخستوە چونکە سوننەتەکەی جێبەجێ دەکەی هەموو توانج و پەلار و تەعلیق و بوختانی خەڵکی وەلا دەنێی کاتێ خوشکێکی بەڕێز لە ڕۆژگاری سفوری و ڕوت و قوتیا نیقابێک دەپۆشێ عابایەک لە خۆی دەدا لەنێو ئەو هەموو توانج و پەلار و تەعلیقەیا خۆی ڕاهێناوە سار نابێتەوە سست نابێتەوە پێغەمبەری خوای صلی اللە علیه وسلم بەش بە حاڵی خۆی سەرخستوە لە شوێنێکا کاتێ سوکایەتی و بێڕێزی بەم ئیسلامەیە دەکرێ تۆ دەنگ هەڵدەبڕی تۆ بە جواب دێی دیفاع لە پێغەمبەری خوا دەکەی صلی اللە علیە وسلم پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم سەرخستوە لە کوێ ئیسلام پێویستی بە تۆ بێ تۆ دەبێ لەوێ بی لەوێ ئامادە بی نەک کەسێکی مەسڵەحەچی بی بەرژەوەندی تۆ لە کوێدا بێ تۆ لەوێ بیت.